میواندارەتی دوو گەنجی ئازیزمان کردووە کە توانیویانە لە MMA لە پاڵەوانەتییەک کە لە وڵاتی سووریا و لە نێوان وڵاتانی عەرەبی لە ڕاستیا ئەم ڕکابەرەتی و پاڵەوانێتییە بەڕێوەچووە، ئەوان توانیویانە پلەی یەکەم بەدەست بهێنن و وەک مونتەخەبی عێراق ئەم پلەیە با بڵێن ئەوان نوێنەری بن و بەدەستهێنەری ئەم پلە یەکەمە بن. جا ئەمڕۆ لەلامان ئامادەن خۆیان باسی گرنگی پاڵەوانێتیەکەمان بۆ کەن، باسی وەرزشەکەمان بۆ کەن کە ئەوان چۆن توانیویانە ئەم پلە باشە لە وەرزشێکی وایا بەدەست بهێنن و بۆ ئەوەی کە لەسەر پاڵەوانێتیەکە و لەسەر داهاتوویەکی گەشتر کە خۆیان ئێستا ئەیانەوێ خۆی بۆ ئامادە بکەن قسە بکەین میواندارەتی ئەم دوو ئازیزەمان کردووە کاک ڕێبین فازل و هەروەها کاک مەند فواد کە هەردووکیان پاڵەوانی عێراقن و دوای ئەوەی کە پیرۆزباییان لێکەین زۆر زۆر بەخێر بێن ئیشەڵڵا هەر بمێنن با یەکەم جار بچمە لای کاک ڕێبین کاک ڕێبین باسێکی پاڵەوانێتیەکەمان بۆ بکە ئەم پاڵەوانێتیە لە نێوان وڵاتانی عەرەبیە بەڕێوە چووە بەڵام پێم خۆشە خۆت باسی گرنگی و هەروەها ئاستەکەیمان بۆ بکەی. بەڵێ بەیانیتان باش بەیانی بینەرانی کورسات باش بەڵێ ئەم پاڵەوانێتەکەمان لە وڵاتی سووریا بوو بە ناوی پاڵەوانێتی سۆپەری عەرەبی ئێمەش وەکو شاندی هەڵبژاردەی عێراق نوێنەری هەڵبژاردەی عێراق بەشداری ئەم پاڵەوانێتیەمان کرد پاڵەوانێتەکە هەم پاڵەوانێتی بوو هەم دەورەیەکی تەدریبی بوو لەوێ مامۆستایەکی جیهانی هاو دەورەکەی پێوتینەوە لە دوای پاڵەوانێتیەکە ئێمە شاندەکەمان چوار کەس بووین دوو یاریزان دوو کەسیش وەکو ڕاهێنەر و جێگری ڕاهێنەرمان لەگەڵا بوو هەشت وڵات لەم پاڵەوانێتیە بەشدار بوون وڵاتەکانی یەمەن وڵاتی فەڵەستین ئوردون سووریا خۆی تونس جەزایر بەڵام ئەگەر ناوەکان وەکو خۆی نەبێ ئیتر ئەم ئەم هەڵبژاردانە بوون. یاریزانەکان باش بوون، بەهێز و بەتوانا بوون، ئاستی بەڵێ بەرز بوو؟ یاریزانەکان هەبوو لە کۆمپانیا تیا بوو لە کۆمپانیا عەرەبیەکانا کە بەڕاستی یاریزانی زۆر باشی تیا هاتبوون بەشداری پاڵەوانێتیەکەیان کردبوو و ئێمەش لە ناوخۆی خۆمانا چەندین پاڵەوانێتی گەورەمان کردبوو و ئەنجامی باشمان بەدەست هێنابوو بۆیە لەم پاڵەوانێتیەشا بەشداریمان کرد. لە عێراقەوە چەند کەس بەشداریان کرد؟ تیمی عێراق چوار کەس بووین چوار کەسەکە دوانیان یاریزان بوو ئەم پاڵەوانێتیە لە مانگی ڕەمەزاندا کرابوو ئەوەی ڕاستی بێ یاریزان لەوانەیە ئامادەیی زۆر تیا نەبووبێت یانی بتوانێت بەشداری بکات بە بۆنەی ڕەمەزان و بەڕۆژوو بوون و ئەو بابەتانە کاتەکەشی کەم بوو ئەوەندە ئەوەندە نەبوو یان زیاتر تقریبا وابزانم دە ڕۆژێکە بوو ئێمە خۆمان بۆ ئامادە کرد بەس سەخت نییە لە ماوەی دە ڕۆژا تۆ بۆ یەک شت هەبوو پاڵەوانێتیەکی وا خۆت حازر کەی؟ خۆشبەختانە یەکی چوار پاڵەوانێتیە کرایەوە لە شاری سلێمانی بۆ ئاستی هەموو کوردستان ئێمە بۆ پاڵەوانێتیە ئامادە بووین خۆمان ئامادە کردبوو بەشداریمان کرد نەتیجەی باشمان تیا هێنا یاری باشمان تیا بردەوە چونکە جسممان ئامادە بوو هەر چەند ڕۆژێک ئیسراحەتێکمان کرد و خۆمان ئامادە کردەوە بۆ ئەم پاڵەوانێتیە. کاک من با بێینە لای تۆش MMA زۆر باس لەوە کرێ حەلەقەیەکی داخراوە بەڵام پێم وایە خۆی کراوەیە وانە سەری کراوەتەوە و یاریەکی کەمێک سەربەستە وانە بەڵێ بەڵێ ڕوونکردنەوەیەکمان بیتێ لەسەر ئەو بابەتانی چۆن چۆنیە. MMA پێکهاتووە لە حەوت یاری، حەوت یاری جیاوازە، جودۆیە، wrestling ە، کیک بۆکسینگە، موایتایە، بۆکسینگە، کۆمەڵێ یارییە پێکەوە. ئەمانە هەمووی ئەزانن ئێوە یاساکانیشیان؟ ئەبێ هەمووی بزانیت. ئەبێ هەمووی بزانی. بەس یاساکانی جیایە بۆ نمونە ئەم یاریانە ئەبێ تیاتا بێ لە خۆتا نەک بۆ نمونە قانونیان جیایە بۆ نمونە کە تۆ بۆکسینەکەی یاسای جیایە بەس ئەمە MMA پێکهاتووە لەم یاریانە ئەگینا بە یاسای خۆی هەیە یاسای تایبەت بە خۆی هەیە. باشە پێکهاتووە لەم حەو وەرزشە یەعنی ئێوە ئەبێ لە هەر حەو وەرزشەکەیا شارەزاییتان هەبێت یان چۆناو چۆنە؟ بێگومان چونکە لە MMA یارییەکە تەنها لە سەرەوە نییە بۆ نمونە گرتنی تیایە قوفڵ کردنی تیایە زۆر شتی تیایە بۆیە بێ لە هەموو بوارەکانیا شارەزا بی کە تۆ لە سەرەوە بە striking یارییەکەی بێ بۆکسینە باش بێ دەستێ باش بێ لەگەڵ بەرامبەرەکەتا یارییەکەی یاریزانە بەرەکەی یاریزانی تایکواندۆ بووە قاچی ئا یانی باشە. لە ڕاستیا حەو وەرزشەکە تێکەڵ کراوە؟ ئەبێ تێکەڵی بکەی لە جسمتا هەبێ هەر لە حەوت لە هەر حەو وەرشەکە شارەزا بی بۆی بتوانی بەرەنگ بەرەنگاری بەرامبەرەکە بە ببیتەوە. کێشی خۆتان داخڵە بن یانی بە کێش داخڵە بن بەڵێ بەڵێ یاریە بۆ نمونە عیلاقەی بە تۆ تەمەنەوە نیە. کێشت چەند بوو بەرامبەر بە چەند؟ من من 56 بووم ئەویش هەر 56 کیلۆ 56 بوو بەڵێ. باشە هەنێک جار هەیە ئەبینین یەکێک لە یاریزانەکان کورتە باڵایە بەرامبەرەکەی زۆر باڵا بەرزە ئەڵێن ئەمە گرتنی زۆر زەحمەتە ئایا مەرجی باڵامان هەیە یان بەس کێشە؟ نا تەمەن و هیچ شتێ پەیوەندی پێ نیە تەنها کێش نەبێ کە یاریزان هەیە باڵای کورتترە ماسولکەی پڕترە یانی هەیە باڵای بەرزە بەڵام جسمی زەعیفە بەس بەبۆنی باڵا بەرزیەکەی و هاوکارە بێ بۆی یاریەکەی بۆ ئاسان بکە وا بکات کە بەرامبەرەکەی نەیەڵێ بێتە پێشەوە. کاتە شانسە قورعە چیت بەرکەو ئەوەیە. بەڵێ بەڵێ. زۆر باشە. باش کاک ڕێبین باسێکن لە گوێمانە هەندێک زانیاریمان پێڵن لەسەر جەنابتان ئەڵ هەر بە عایلەی لەم بوارانەیان وایە برایەکت و. بەڵێ خۆشبەختانە ئێمە عایلەیەکی وەرزشی بووین باشە. تەقریبەن چوار برام هەر چوارمان یاریزان بووین سیانمان پاڵەوانی عێراق و پاڵەوانی نێودەوڵەتی بووین. منافسەکە گەرمە لە ماڵەوە لە بەینی پاڵەوانێتیا وانیە؟ گەرمە سێ سێ جاریش لە پاڵەوانێتیا لە final ە بەر مامۆستای یانی برای خۆم کەوتووم ئیتر یاریمان نەکردەوە بەس یانی هەردووکمان یەک کێش بووین تەسفیاتمان کردووە ئەو لە قورعەی خۆی چۆتە نیهایی و منیش لە قورعەی خۆم چوومەتە یاری کۆتایی تر بەریەکەوتم بەس شەڕمان پێکەوە ئەی نەکردووە. چۆن بۆ نەتان کردووە ئەی یاری نییە؟ وەڵا ئیتر مام وەکوو مامۆستایەتییەک ئەو مامۆستای منە ئینجا براشمە و خۆش نییە دایکم ئەو بڕۆینەوە دەرمان شەوانەی ئەکات. وا بۆ نموونە پاڵەوانێتیاتان هەیە تەبعەن ئەبێ ئێوە ڕاهێنانەکانتان چڕ و پڕتر بێ وا هەیە لە ماڵەوە هەر ڕاهێنانەکان ئەنجام بەن یان نا هەر ئەچن بۆ قاعە؟ وەڵای ڕاستی ئێمە ئەونە لە قاعە ئەجوڵێین هێزمان نامێنێ لە ماڵەوە لە ماڵەوە تەنها هەوڵێین ئیسراحەت بکەین ویستم ئاماژە بە یەکێک لە براکانم کەم کە محەممەد قەرەداخیە یاریزانێکی بەناوبانگی کوردستانە لە ئێستا چۆتە دەرەوەی وڵات بۆ ئەوەی کە زیاتر بتوانێت پەرە بە وەرزشەکەی با بە هونەرەکەی بات ئەویش من لەگەڵ ئەوە contact م زۆر باش بوو کێش وەکو کێش کێشی منە ئیتر لە ئێستایا من ئەگەر ئەو هەبوایە لەگەڵما لەوانەیە بتوانێت بمتوانیا زۆر زیاتر باشتر بەرەو پێشەوە بڕۆم و بەڵێ. باشە ئیشەڵا کە هەر جا سەرکەوتوو بن. بۆچی وەکو کورد بەشداری ئەمە تەبعەن لەسەر ئاستی وڵاتان بووە وڵاتان بوو بەڵێ. یانی بۆی کە ڕوون بێ لای هاوڵاتیانیش بەڵێ. دوو یاریزانی کورد بە ئاڵای ئێراقەوە ئەمان وەکو ئێراق بەشداریتان کردووە وەکو بەڵێ دەوڵەتێک دروستە. بەشداریتان کردووە بۆچی وەکو کورد ناتوانین بەشدار بین کاک مەند؟ ڕاستەکەی. بەشدارن یانی ئەوە تاوە پاڵەوانی ئێراقن تەواو بەڵام دوو گەنجی کوردن کە جێگەی شانازین بۆ ئێمە بەڵام بۆچی ناتوانین وەکو کوردستان بەشدار بین؟ ڕاستە ئەم پاڵەوانێتیە کە کرایەوە لە سەر ئاستی دووەلی عەرەبی بوو نەک وڵاتان یانی ئەوە نەبوو هەموو وڵاتێکی تیا بێ تەنها دووەلی عەرەبی تیا بوو هەرێم ئەوانە نەبوو بڵێ نا لەسەر هەرێمی ئیقلیمی تەنها دووەلی تیا بوو دووەلی عەرەبی بوو ئێمەش وەکو نوێنەری ئێراق ڕۆیشتین بەڵام کە تۆ نەتیجە و هێنا یانی کە ناسرای دوو ڕۆژی کاڵنگ چۆن ئەڵێی ئەزانن کە خەڵکی کوێیت یانی شەرت نییە تۆ عەلەمێ بەرزەکەی تۆ ڕاستە ئێمە چکە لە بری بە ناوی ئێراقەوە چوین ئێمە ئێمە یاریزان ینی زۆر تێگەڵ نابین بە شتە ئیداریەکانەوە زیاتر نەرەوەنم لە سەربانی خۆم حاضر کەم بۆ یاریەکە و بەشداری کەم و نەتیجەیەک بێنم زۆر خۆی لە ئەم کاتانە پێم وابێ ئێوە ئەبێ بە ناوی وڵاتێکەوە بەشدار بن ئینجا ئەتوانن. جا کاک ڕێبین لەسەر ئەمەش با قسە بکەین زۆر جار کاتێک کە وترێت مونتەخەبی عێراق ئەبینیت ئێمە یاریزانمان هەیە ئەڵێ کێشەی ئەوەم هەیە کە بۆ نمونە ئەبێ خۆم پارە تێچووەکە لەسەر خۆم بێت ئەمانەم هەیە کاتێ ئەگەر بۆ نمونە ئێوە وەک نوێنەری عێراق ئەڕۆن وا هەیە کە ئاسانکاریتان بۆ بکرێت وا هەیە کە بۆ نمونە ئەو ئیمکانیەتانەی کە بە یاریزانێک لە بەغا ئەدرێت ئەوە شمولی ئێوەش بکات لە کوردستان؟ خۆی ئەبێت شمولمان کا بەڵام کە یەیتە ناوخۆی عێراق بەڕاستی کورد و عەرەب تۆزێک جیاکەنەوە خۆیان لە هەڵبژاردەی عێراق لە هەندێک وەرزشا ئەوەی کە نوێنەرمان نییە بتوانێت دیفاع لە ئێمە کا لە هەندێک لە وەرزشەکانی ئێستا لە ترا. بوارەکەی خۆتان لە MMA چۆنە؟ بەڵێ MMA لە عێراقا لە کوردستانا وەرزشێکی تازەیە باشە ئەم کەسێکە و ئەم مامۆستا ئازاد کە هەڵبژێردراوە بە نوێنەری عێراق کوردە خۆشبەختانە ئەمە یەکەم پاڵەوانێتی بوو کە ئێمە بڕۆینە دەرەوە یانی پێویست ئەکات لێرە بەدوا ئەساساتێکی زۆر باش دانرێ بۆ ئەم وەرزشە لێرە بەدوا پێویستە ستافێکی گەورەتر دابنرێ بۆ ئەم وەرزشە تەنها کۆی نەکەینەوە لە یاریزانی کورد لەم پاڵەوانێتیە بەشداری کا بۆ ئەوەی ئێمە دواتر لە بەغداد لە لیژنەی ئۆڵۆمپی عێراقی بتوانین قسەمان هەبێت یانی نەڵێن کاک ئازاد سەرۆکی هینەکەیە ئیتیحادەکەیە بەس کورد ئەبات بۆ ئێمە بتوانین لە بەغا ینی لە ڕووی مادیەوە ئیسفادەیە بکەین وەکو یاریزانی هەڵبژاردەی عێراق پێویستە کورد و عەرەب هەمووی یەک بگرێت و کۆی بکاتەوە لەم لیژنەی خۆیان و لەم ئیتیحادی خۆیان تاوەکو بتوانین هاوکاری بکرین. زۆر باش ئێمن لەوەتەی کە با بڵێم بە حوکمی بەرنامەکە میواندارێتی وەرزشوانەکان ئەکەین کە لە پاڵەوانێتیەکان بەشداریەکەن ئەگەر وەرزشێکی قورس لەم جۆرە هەبێت بەرکەوتن و زۆرانبازی و بۆکسینگ و ئەمانەی تیابێ ئەبینین کچەکان زۆر نابینرێت یان هەر نین لە بوارەکە ئایا بۆ نمونە هەر MMA ئێوە ئاگاتان لەوە هەیە وەرزشکاری کچمان هەیە لەم بوارەیە؟ کاک مەند ئەگەر تۆ جوابم بەیتەوە. بەڵێ بێگومان هەمانە بەڵام زیاتر ئەم یارییە وەکو جەناب ئاماژەو پێیا ڕاستە کە یاریزانی ئافرەتمان کەمترە. چۆن هەیە پاڵەوانەتی لە ئاستی وڵاتان بۆ خاتوونەکان هەیە بەڵام لە کوردستان بارودۆخ چۆنە؟ لە کوردستانیش هەیە بەس وەکو MMA چکە یاریەکە تازەیە تا ئێستا هیچ نەکراوە وەکو ئەم یاریە بەڵام لە یاریەکانی کە لە کیک بۆکسینگ و لە موای تای و زۆر یاریکە بەڵێ هەیە. لانێ بترسن لای خۆمان ئاری بڵێن کچ نابێت ئەوە نە شەڕانی و ئەوە نە بۆ نمونە جوڵەی ئاوا فێر بێ. وەڵای خۆی یاریانە هادئ دەکاتەوە وانە زۆر هادئ دەکاتەوە ئەو کەسانی کە ئەم جۆرە هونەری بەرگریانە هەڵەبژێرن دیوێکیان ئیتیکە واتە دیوێکیان ئەخلاقی وەرزشیە کە فێرەکرێن کە ئەبێ ئەمانە لە دەرەوە بەکار نەهێننەوە هیچ جوڵەیەک وانە لەمانە زۆر ڕاست کاک من کاک ڕەبین چەند یاریزان بوون یعنی یەکسەر پەنجان خستە سەر ئێوە بۆ بەشداریکردن لەم پاڵەوانێتی یان چەند یاریزانێک بوون چۆنە کێبڕکیەوە هەڵبژێردران ئێوە نوێنەرایەتی منتەخەب عێراق بکەن؟ یانی هین نەکراین بەو شێوەیەی پاڵاوتنێکی وامان بۆ بکەن چونکە کاتەکەی کەم بوو لە هەمان کاتیشا ڕاستی ئەوە بڵین ئەو لیژنەیی کە ئێمەیان اختیار کرد پێشتر یاری ئێمەیان بینی بوو ئەنجامی باشمان بەدەست هێنا بوو لەم وەرزشە ئێمە پێشتر هەر یەکەمان بڵین من بۆکسێنم کردووە کیک بۆکسێنم کردووە ساندام کردووە ئەوە تەقریبەن ساڵ و نیوێکە بێت دەستم کردووە بە MMA باشە لەم ساڵ و نیوەشا چەند چەند شەڕێکم کردووە نەتیجەم هەبووە براوە بوومە سەیریان کردووە بۆ ئەم کێشە من گونجاوم یاخود کاک مەند بۆ کێشەی خۆی گونجاوە هەڵیان بژاردەوە وەکو پێم وتی لیژنەکە 100% و وەک بە شێوەیەکی عام تەشکیل نەکراوە لیژنەی ئیتیحادی عێراقیەکە بەس تەنها ئەوە بوو مودەتەکەش کەم بوو یاریزان بە چەند کەسێکی تریش وترا ئامادە نەبوون چونکە ئێمە پێویستمان بە کێش دابەزاندنە پێویستمان بە مەشقێکی زۆرە بۆم پاڵەوانێتیانە خۆشبەختانە ئێمە وەکو پێم وتوی ئامادە بوو لە هەموو ڕوویەکەوە ئامادە بووین و بەشداریمان کرد. چەند لێیانە خواردووە تا ئێستا؟ وەڵا ئیتر زۆرم خواردووە زۆریشم باشە کردووە. ڕاستە وەڵێن ئەبێت پێشەوەی چیتە یاریەکەوە گرێبەستێک وەرەقێک واژۆ بکەی بۆ نمونە ئەبێت تا بەردەوام بی لە یاری کردن و تا دۆڕانی لایەنێک شتی وا هەیە لەم یاریە یان نا؟ بە یەک شێوە ئەو گرێبەستە هەیە کە تۆ چیە؟ ئەیکەیت ئەگەر یاریەکە professional بوو دوو جۆری هەیە ئەم یاریە professional ی هەیە کە level ێکی بەرزترە لەگەڵ amateur هەیە کە تۆ لەوانەیە لە ڕۆژێکا چەند یاریە بکەیت professional یەک یاریەکەیت ئەگەر لە professional ا بیت ئەو کۆمپانیایە زیاتر کۆمپانیاکان ئەیکەنەوە ئینەکە دێنێتە بەردەست بۆ نمونە عەقدێکت بۆ یەنێ ئەڵێ تۆ هەر شتێکت لیاو لەم یاریە ئەبێ مەسولیات هەڵگری یاخود ئێمە توانین مەسولیاتی ئەو شتەی تۆ هەڵبگرین لەم یاریە توشت بێت ئیتر وەلحاڵ کۆمەڵێک خاڵە تۆ بێ ئیمزای کەی ئایا ئیمزایەکەیت ئیمزایەکەم ئیتر ئەگەر ناشیکەی توانی بکشیتەوە پێشەوە بەڵام وەکو ئەوەی کە بڵێی تام مردن و ئەم یاریە و قەفەزێکەوە شتانە بەو جۆرە نیە. باش ئەی پێکانەکان چۆنە هەستەکەم پێکانی زۆر خراپی تێکەوێ وایە کاک پێکانەکان مەند؟ چۆنن کاکە مەند؟ وەڵایی ڕاستیەکەی ئەوەنەی لە کاتی مەشق کردنا توشی پێکان ئەبی لە کاتی یاریەکە توش نابی بۆ؟ چونکە لە کاتی یاریەکەیا عادەتەن تۆ گەرمی هۆڕمۆنی ئەدرینالینێ بەرزەبێتەوە زۆر هەست بە ئازار ناکەی و دووەمینیش تۆ لە کاتی یاریەکە بۆ نمونە دەستە ئەگیرێ ئەیەوێ بیشکێنێ armbar ت لێکا حەرەکەیەکە لێکا ئەنی حەکەمەکە چاوی لێتە یاوەتا خو تاپەکەی تەسلیمە بی یاوەتا حەکەمەکە لێکتان جیاکاتەوە یاریەکە تەواوەکە بەس تۆ لە قاعەیا زۆر ئەو شتانە لە پڕ ڕۆیە کتوپڕ ینی شتێ نییە سێرەکەی جوڵەی لەگەڵ ڕەفیقەکەتا لە کاتی تەمرینای لە پڕ زەڕبەیەکە بەرەکەی بۆ منە دانەیەشکێ لوتێشکێ و شتانە ئاساییە لە کاتی تۆ خۆ تەمرینیشا. چی تا ئێستا شوێنەکە شکاوە؟ بەڵێ لوتم شکاوە لوتە بەڵێ. ئەی هاوار زۆر باشە جا باسی ئەوەت کرد ئەم وەرزشە MMA ئازادە تۆزێک با بڵێین لانەیە جوڵەکان تیا ئێوە سەربەستتر بن بە حوکمێک کە حەو وەرزشیشی تیا تێکەڵ کراوە بەڵام ئەبێ کۆمەڵێک سنوور و یاساشی هەبێت کە کۆمەڵێک لە جوڵەکان ڕێگە پێدراو نەبێ کاک مەند کام یەک لە جوڵەکان بۆ نمونە ڕێگە پێدراو نییە کە ئەنجامی بەن؟ بەڵێ هەموو یاریەک یاسا و قانونی خۆی هەیە بۆ نمونە لە MMA زۆر قانون هەیە کە ڕێگە پێدراو نییە بۆ نمونە کە یاریزانەکە کە ئەژنۆی لەسەر عەرز بوو دەستی دانابوو لە عەرزا بوو تۆ بۆ نییە بە knee واتە بە ئەژنۆ بیەی بە دەموچاویا شەش بۆ دوانزەی پێ ئەڵێن بە ئەنیشک بۆ نییە لە سەرەوە و لە ژێریشەوە بیەی پیایە ئەوە مەمنوعە مل بە هەر چواردەوریا فاوڵە پەنجەکردن بە چاوە ئەم شتانە نینۆک هەمووی ئەم شتانە فاوڵە. کێشان بەسەرا هەر ئاساییە بەس پشتی سەر نا. ئەها ئەتوانێ بیا بەسەر بەڵێ بەڵێ. کەسەکەیا. زۆر باشە جا ئێمە هەنێک جار ئەبینین لە لەگەڵ ئاریا مۆناقشەیەکمان کرد ئێمە وتمان WWE هەیە ئەم وەرزشی زۆرانبازی ئازادە هەیە ئەوەی کە بۆ نمونە کەسەکە ئەدرێ بە عەرزا تا دێ پێم وابێ ئەژمێرن ئەگەر توانی هەستێتەوە سەر پێ سێ تا سێ یا تا سێ دەیە تا سێ تا ئەکەمەکەی سێیە دوو کاتە سێ من زۆر سەبور بووم زانیە دەیە ئەوەنە ئەژمێرن ئەگەر توانی هەستێتەوە هەستێت ئەگەر نا بە دۆڕاو حساب ئەکرێ ئەمە لە لای ئێوەش هەیە کەسەکە بۆ نمونە ئەگەر لەسەر زەویەکە درا بە عەرزا ژمارەیەک هەبێت بۆی بژمێرن ئەگەر نەیتوانی دوایەوە ئیتر ئەوە بە دۆڕان بۆی حساب بکرێت هەر و کەسی پرسیارەکەی بەرامبەر ئەمە براوە بێت؟ شکڵێکی تریش یانی قوفڵێکەی زۆر جارە ها ئەوەش قوفڵێکەی هەیە. ڕایەگری پشتی لە ئەرزا گیری شوزان ئەخا شتێکی وایە. وا هەیە لەمەیە یان نییە؟ بەڵێ لە بەڕاستی ئەو وەرزشە تۆزێک شۆیەکە بۆ ئەو بینەرانەی کاتن ڕاست. سەیرەکەن زۆر ئەوەنی ڕاست قساکەن نین. پێم وابێ ئەوەنە جوڵەی تیا نییە ئەوە. ئای تر ئەو بۆتە شتانە نمایش ڕاست. بەڕاستی ئێمە لەو بابەتە نین ئەوەی ئێمە حەقیقەتەکەیە. نا نا مەبەستمان بەڵێ. ئەوە نیە مەبەستمان وەک یاسا وەک ئەوەی بەڵێ. کە هەر بە قسەکەی ئاری ئەگەر تۆ لە شوێنەکا قفڵی کرد بەڵێ. ئەگەر لەو ژمارەیا کە دیاری کراوە هەر بەو شێوەیە مایەوە ئەوە بە حسابی براوە بێت یان نا چۆن هەنێک وەرزشیشمان هەیە دوای ئەوە ئەبێ تر وەک پوانێکە ئەیەن بە تۆ بەردەوام ئەبێ وەرزشەکە. بەڵێ خە یەکێک لەم وەرزش لەو حە وەرزشە جوجوتسوە کە قوفڵ کردنی تیایە لە وەرزشەکەی ئێمە باشە بەڵام کە ئەچیتە ناو یاریەکە وەرزشی ئێمە ژمارەی تیا نییە لە یاریزانەکە بۆکسێکی بەرەکەوێ بێهۆشە بێت تەواو یەکسەر حەکەم تەواویەکە یاخود ئەزانێت ئاگای ئەجوڵێت بەس قاچی عەرز ناگرێ یان چاوی بە نەوعێکە حەکەمەکە بێت زۆر شارەزا بێت لە یاریزانەکە بێ زیرەکتر و بەتواناتر بێ وردتر لەناو بێ. وردتر بێ سەیری چاوی یاریزانەکە سەیری شێوازی قاچێکە کە قاچی عەرز ناگرێ ئەبێ یاریەکە تەواو کات لەبەرئەوەی بەردەوام بێت یاریزان خراپی بەسەرایەت خۆی لەوانەیە بڵێ ئەتوانم بەڵام دڵنیا بێ بەردەوام بێت خراپ بەڵام ئەکات. دۆڕاویشە. 100% دۆڕاوە. ئەها. ئەوەی ئێمە وەکو پێم وتی ژمارە و شتت بۆ ناکرێ یەکسەر کەواتە کۆتایی پێ یەت. بورانەوە قاچ ئەها قاچی عەرز نەگری بەڵێ. ئەومانە بە دۆڕاو ئەژمارەکرێ بەتە وانیە؟ هەندێ تەکنیک هەیە تۆ یاریزانەکە ئەیگری ملی قوفڵەکەی لە پشتەوە ئەگەر هیچ جوابدانەوەیەکی نەبێت دەست بڵێن خۆ ئەگە بڵێ ڕزگارکردن تەسلیم تەواو مەحاوەلەیەک یانی شتێک دۆڕاو. یان خۆی تەسلیمە بێ یان حەکەمیش تەواوی ئەکات چونکە ئەبورێتەوە. باشە وەکو دواین شتێک لایەنی تەندروستی چەند لە دەوری ئەم حەلەبانەیە دەبێ هەبن لە حاڵەتی پێکانێکدا حاڵەتێکدا زۆر شت ئەبینیانی نێو وەرزشدا ئامانە بوونی هەیە لەم یاریانە لایەنی وەرزشی و یەکی تەندروستی هەیە بەردەوام چاودێری یاریەکان بکات؟ بەڵێ بێگومان هەموو یاریەک تەنانەت تۆ سەیرەگەی لە ماراسۆنیشە لە هەموو یاریەکە لە مەلەوانیەکە هەموو یاریەک پێویستی بە پزیشک هەیە بۆ ڕووداوی نەخوازراو بەڵام ئەم یاریەمە زیاتر وەک لە یاریەکانی کە پێویستی بۆ هەیە و زۆر زەڕوریشە کە دکتۆر و کەسی شارەزا هەبێت لە دەوری و بێگومان هەشە لە حاڵەتێ ڕۆیە کەسەکە بورێتەوە زمانی هەڵەگەڕێتەوە یا submission ێکەنانی چۆکێکەن ئەیخنکێنن ئەبێ تر دوای ئەوەی کە یاریەکە تەواو بێ بە بەپەلە ئەو دکتۆرانە و کەسە شارەزانەی لێن بگەن بە فریایەوە. فریاگوزاری سەرەتایی بۆ دەست و ئەنجام چاوتان خۆش بەس زارت ئاری با مابوو یەک بەڵێ. بابەتیشان تەنیا لەگەڵا باس بکەین کە بزانین ئیشەڵا پاڵەوانێتی تر بەڕێوەیە خەریکن خۆیان حازرەکەن بۆ پاڵەوانێتیەک لە ئاستی شەڵا سەروترە ئەمەشمان پێ بڵێن و باوەی ئیشەڵا چاوەڕێی هەواڵی خۆشتان لێ بکەین. زۆر سوپاستان ئەکەم وەکو پاڵەوانێتی و دەرفەتێکی تر لە ئێستایا هیچ شتێک ڕوون نییە کە پێمان بڵێن خۆتانی بۆ ئامادەکەن بەس ئێمە شەڕکەرین یاریزانین نوێنەرایەتی وڵاتێک ئەکەین نوێنەرایەتی کوردستانیش ئەکەین لەبەرئەوە بەردەوام لە مەشقەکانمان بەردەوام ئەبین لە ئێمە لە جەژنیشا تازە گەڕاینەتەوە بەڵام تەمرینی خۆمانمان کردووە بەشی خۆی لەبەرەوە پێویستەکە ئێمە بەردەوام ئامادەبین لەبەرەوەی ئاو پاڵەوانەتێک هاتە بەردەستمان کاتەکەی کەم بوو ئامادەبین. ئیشەڵا هەر بمێنن هەر سەرکەوتوو بن بەخێر بێن. کاکە ڕێبین فازڵ و کاکە مەند فواد پاڵەوانی عێراق لە وەرزشی MMA. زۆر زۆر سوپاس. زۆر زۆر بەخێر سوپاس. بێن. دەستان خۆش.